مەلابەختیار بابەتێکی نوێی بڵاو کردەوە و دەستی خستووەتە زۆر برینەوە کە ئێستا کوردستان پێوەی دەناڵێنێ و ئەگەری توشبوونی با کێشەی سیاسی و کارگێڕی لە داهاتوودا ڕوون کردوێتەوە. نووسیوێتی کوردستان لە بەردەم دوا بڕیارایە ساڵایە بۆ بەرژەوەندی هاوبەشێکێتی و پارتی گۆڕان لە حکوومەت و پەرلەمانن، بەڵام لە ڕووی سیاسیەوە دوای کشانەوەیەکێتی لە هاوپەیمانی ستراتیژی و جیابوونەوەی گۆڕان لە یەکێتی هەر سێ لایەنەیان نێوانیان لە گێژنەی هاوپەیمانی دەرچووە. ئەمە لە کاتێکدایە هەر سێ لایەن مەدەنین و دەیانتوانی لە ژێر سابەتی سیستمی دیموکراتی و کۆمەڵێکی مەدەنیدا ئەرکی هاوبەش ڕاپەڕێنن، بەڵام ئەو هەلەیان لەدەستدا. یەکێتی ئامان جێتی هاوسەنگی سیاسی حکومڕانی بگێڕێتەوە، بەڵام دابەزینی ڕێژەی دەنگەکانی وەکو هێزی دووەمی لێکردووە. پارتی لە دوای کۆنگرەیانەوە ئامانجیانە بتوانن هێندە دەنگ بێنن، باتەنا حکومەت پێک بێنن. لە دوای هەڵبژاردنی عراقیش پارتی دەوروبەری دوو بەرامبەری یەکێتی ڕێژەی دەنگی دابەزی زوتۆی گۆڕان دوای ئەوەی یەکەمین تەوژمی سەرهەڵدانیدا 25 کورسی هێنا بەرەبەرە دۆخی کوردستان پێچەوانەی ئامانجەکانیان. ڕێژەی دەنگی ئەمانیشی داکشاندا خوارەوە و سەرنجام نەیانتوانی لە ناو ئۆپۆزیسیۆن بمێننەوە، نەشیانتوانی لە ناو حکوومەتدا ڕێژەی دەنگیان بپارێزن. لایەنەکانی ئۆپۆزیسیۆن نەوەی نوێ یەکگرتووی ئیسلامی کۆمەڵی دادگەری تا ڕادەیەک بەرچاویان ڕۆشنترە چۆن چۆنی پێگەی بەرەڵستیان بپارێزن، گەرچی ئەمانیش کەوتونەتە ناو هەڵچوون و داچوونی ڕایگشتیەوە. تەواوی لایەنەکان بە چوار بەرنامەی جیاواز چوونەتە بەغا. لەوەش دژوارتر پارتی بەڕەسمی و ڕێککەوتن لابەرەی سێقۆڵی کورد سوننە شیعا، یەکێتیش بەڕەسمی بەبێ ڕێککەوتن لەبەرەی شیعا چوارچێوەی هاوانگیە. بەو دۆخە سیاسیەوە هەم هێزە کوردستانیەکان لایەنی کەمی ڕێککەوتن لە نێوانیاندا نیە، هەم لە بەغدادیش کەوتونەتە ناو گێژاوی لایەنەکانی شیعا و سوننە. واتە تابلۆی سیاسی کوردستان و عێراق وەکو خۆڵبارینی وڵاتەکەیە، مەودای بینینی باش دیار نییە. شیعەکان ناکۆکی تایفی و بنەماڵەی و سیاسی حکومڕانیان لە نێواندایە، کورد ناکۆکی سیاسی و بەرژەوەندی حکومڕانیەکانیان لە نێواندایە. بەداخەوە ناکۆکی ئایدۆلۆژی نێوانیەکێتی و پارتی گۆڕان کاڵ بوونەتەوە، بەڵکو ئایدۆلۆژێت کەمترین باوی هەیە. ساڵانی ڕابردوو سەرەڕایەم و ناکۆکی و کێشەکان هێزە کوردستانەکان لە دەرفەتەکانی دۆخی ناوچەی عێراقدا هەرچی چۆنێک بووە کایە سیاسیەکانی دەکرد، بەڵام عێراق ئەرگەرم جارە حکوومەت پێکەوە بنێ، ئەگەر لەسەر سەرۆک کۆمار و هەڵبژاردنی کوردستانیش ڕێککەون، هیوادارم ڕێککەون و زۆر نەخایەنێ لەسەر کێشەی نەوت و گاز، پوچە و موچە، جگەرە گرفتگەلی دیکە هەرێم و بەغدا دەگەنە بنبەستی سیاسی. دوور نییە عێراق لە دۆخی وادا لە خۆی ڕابینێ لە بەشێکی بەرچاوی بەڵێنەکانی بەرامبەر هەرێم هەڵگەڕێتەوە بە ئامادەی ١٤٠شەوە، بەتایبەت دۆخی نێونەتەوەیی و ئیقلیمیش مای مەترسین بۆ کورد. کەواش بە یەکێتی و پارتی لە بەردەم دوو ڕیانێکی ئاڵۆزدان، هەردوو لایەن ئەگەر نەرمیش بنوێنن لە ناوەڕاست ڕێگاکە ڕێککەون. بێگومان بەشێکی بەترسیەکانی هاوکێشەکە سیاسیەکانی ناو عێراق و ئیقلیم دەرهەق بە ڕۆژگار دەڕەوێنەوە، ئەگەر نا هەردوو لایەن سوورن لە سەر بڕیارەکانی پێش هەڵبژاردنی عێراق کە دەرکەوت بۆیان ناچێتە سەر لە حاڵەتی وادا هەردوو لایەن خۆیان دەخەنە بەردەم بەرپرسیارەتی گەورەی مێژوویی. لە بەرامبەریشدا ئەگەر خەڵک لە هەلێکدا دژیان ڕانەپەڕێ، بێگومان لە هەڵبژاردنی ئەمجارەی کوردستان پتر لە هەڵبژاردنەکەی عێراق بەتایبەت کێشەی موچەی ئێستا گرەوە دراوەتەوە بە چارەسەری کێشەی نەوت و گازەوە. خەڵک لە یەکێتی و پارتی ئەتەکێتەوە، ئەمەش هاوتاکردنی سندوقەکانی دەنگدانە بە ڕاپەڕینی بێدەنگی جەماوار.